هاولاتیانی هەرێمی کوردستان نیگەرانن لەوەی کە جیاوازی لە هەڵوێستەکانی بەرپرسانی عراقی دەبینرێت بەرامبەر بە بوردوومانی وڵاتانی دراوسێ بۆ سەرشار و شارۆچکەکانی هەرێم. بۆ نمونە، لە کاتی بوردوومانی ناوچێکی گەشتیاری زاخۆ لەلایەن تورکیاوە کە چەند هاوڵاتیکی عەرەب بوونە قوربانی، دۆخی عێراق شلەژاو بەدەیان بەرپرسی حکومی و ئەمنی چوونە سەر سنور و خۆپشاندانیش لە بەغدا و شارەکانی خواروی عێراق دەستی پێکرد. کەچی لە بوردوومانەکانی ئێران بۆ سەرخاکی کوردستان کە دەیان هاوڵاتی کورد بوونە قوربانی، هیچ لایەنێکی سیاسی و عێراقی بە فەرمی نەهاتوونەتە دەنگ و هەڵوێستەکانی زۆر جددی نین. هەست دەکەین کارلانەوەی حکوومەتی عێراق زۆر لاوازە بەداخەوە. ئەمە وڵات و خاکی ئێمەیە. ئەوانە بوردوومانی قوتابخانەی سەرەتایی و مناڵەکانمان دەکەن و گوننشینان ئاوارە دەکەن لە پێناو چی بۆ دەبێت کوردستان هەموو کات بوردومان بکرێت. کوردستان بەشێکە لە ئێمە. بوردومانی ناوچە جێجیەکانی کوردستان لەلایەن ئێرانەوە کاردانەوەی کۆمەڵگەی نێودەوڵەتی بەدوای خۆیدا هێنا کە چی لە ناوخۆی عێراق جگە لە وەزارەتی دەرەوە هیچ لایەنێکی تر هەڵوێستیان وەرنەگرت. عەبدوللەتیف هەمەیم سەرۆکی وەقفی سونی پێشووی عێراق و کەسەتی دیاری سونەکانیش دەڵێت عێراق وڵاتێکی لاوازە، ئەجینا وەڵامی فیشەک بە فیشەک دەدرێتەوە. مشکل لە لیسە لا فی ئەستەنبول ولا فی طهران. چێشەکەن لە تارانانە لە ئیستانبول، چێشەکە لە ناوخۆی عێراقە. دەبێت سەروەری ڕاستەقینەی خاکمان هەبێت و هەموو کەرستێکی سەربازیمان هەبێت بۆ وەڵامدانەوە، تاکو هیچ وڵاتی غەدرمان لێ نەکات. عێراق نابێت قبوڵی بکات و دەبێت بە هەمان شێوە ئەوان وەڵامیان بداتەوە. بوردومانەکانی تورکیا و ئێران بۆ سەرخاکی هەرێمی کوردستان دووبارە دەبنەوە. زۆرجاریش ئەو بوردومانانە زیانی جانی و ماڵی بە هاوڵاتیانی سڤیل دەگەیەنێت. گلەییەکانیش ئاراستەی حکوومەتی عێراقی دەکرێن کە وەک پێویست نەیانتوانیوە تاکو ئێستا ڕێگری لەو جۆرە هێرشانە بکەن کە لەلایەن وڵاتانی دراوسێەوە دەکرێتە سەر عێراق. شوفان جەبەری، کوردستان 24، بەغدا.